ئەمە کورە پیروا ئەوە دەلێن ئەوە لەو دائیرەی عەقارە بەس تەوقیعی سۆرە. سۆرە. سۆرە تەوقیع بکاودا خانیەکەی دروست دەکەم ان شاء اللە پارەکە بەشی دوو قاتان دەکات خانیەکی دوو قات دروست دەکەم. دوو قات؟ ئەی بابا من لقم لە خوارێ دەبقەی بازانە بچە سەر. وەڵا بابا حەزم لێ لەگە دوو لقم لە خوارێ خۆشتر. وەڵا بابا با سیروان بستە سەرێ کاکە من داری ئارە بە قورعان چاوما دەردەی. لۆ من دارم ئارە چ عەیبی تر من دارم هەتا ئێستا من داری من بێ ئەدەبیشی بەرامبەر تو کردی ها بەجامەی ناخوارد پاڵتۆڕی ناخوارد من دارم من بێ عارە. دەڵێت هاواری مەکە کوڕم زانا. منداڵی وەی وردە ئەوەندە کڕۆندۆکەنە لە سەرێ دەکەونە خوارێ ئەو لە خوارێ بێ ئەتوو منداڵەکان گەورەترە ئەنگۆ لە سەرێ بێ. کاکە با باو قسەی بکا تۆ حەقت نەبی باشە. چ خانەکەم دروست کرد ئەوەی دەکەین شێر و خەتی. ئەوە شێر و خەت باب ناوەڵا ئێستا ئانە پانەی بکە بزان شێر ئەمن دەست بە سەریان زان ئانە پانەی. ئانە پانە نازانم کووە. ئانا پانا لپانا. دی ئەحمەد شێخ. ئانە پان بف ئەو بف بف. هەوکە دەدە سەر جادەی یەک و دوو شێ شاپتان تێ هەڵدام ئەمن هێشتا خانیم دروست نەکردی ئەنگۆ کەتینە ناوێ ئەدی سبەینا دوز بەی بە خۆتان و ژن و منداڵتان داژ هەموو ڕۆژێ دەبنە سینەمای ماڵێ لە کۆڵانێ وەنیە؟ نا نامێ سینەما بابە تۆ ئەوەندە مشکەکەی گەورە مەکە ما. ئەوکە پێی ناوێ هەفت و هەشتم ناوێ ها. وەچی خانی خەڵاس بوو دوو قات بوو ئەمن دادەنێم کێ بچتە سەرو کێ بێتە خوارێ. ئێستا تو ئێستا چ مایە بەس چ مایە تەواو بیتنەوە. بەس تەبقە یاڵە بە پێش. یاڵە بە پێشمان. مەکە هات و هات با دەرمان نەکەن لە دائیرەی خۆ ئێرە مەیدانی خۆتان نییە. سورە سورە لە چێ سورە؟ ئەوە من سوێ دەگەڕێ کاکە نازانم بابا. باشە سورە. قورعان سیروان قسەی بکا منیش قسەی دەکەم. ڕەسیبان لە توش بدا. ئەوە قسەی دەکا. قسەی نەکەی ئا. قسەی دەپرسم. نا قسەی ناکەم نا ئەوە نەفەرە. سورە لە چێ سورە؟ مەرحەبا سەرچاوەی باشی. ئەرێ هۆدەی سوورەمان دەوێ لە چێ دەرێ؟ ئەنگۆ سوورەتان دەوێ؟ بڕۆ بابە بڕۆ وازبێنم بڕۆ. چێ؟ بابە بڕۆ بڕۆ. بابە بڕۆ. هەی ئەوە چ ئاپۆلا؟ عجیب غەریب. ئەرێ کوڕەکە ئەوە مەسەلەی سوورە چییە وا؟ نازانم وەڵا بابە مەسەلەی سوورە چییە تۆ ئێستا دەبی لە تۆ قسەی سوورەی پێوە بی؟ هەمووی ئاوا دەکا وەرۆ. ئەم ئەو سوورەیە دەترسێ موسیبەتەک بی. دەچینەوە. وەڵا بابا وەڵا بابا خەڵ خەڵ هەموو تێکچوو بابا دەدەن نەکو عەداممان نەکەن بابا لەیلا. دە باشە لێ کێ تەوقیعەکانە بۆمان؟ ئەگەر بخۆم تەوقیع دەکەم نابی؟ نەمینی ئەرێ وەڵا بۆم تەوقیع. کاکە زانا وەر وەر وەر. سوورە ئەژدیها بی دێو بی زەمان خوا پاسە پاسەمان دەکەن ئەمە دەبی بچنە ژوورێ تەوقیعمان لە بکەوتە خانەی خۆتان. بالضبط بابا بابا ما دەترسێن. وەرە سوورە سوورە. ئەی هاوار ئەوە 20 دەقەیە کوڕ و قوژبنی ئەو دائیرەی نەما نەگەڕێن لە دوو سوورەی پێمان نالێن هۆدەی دەچێ کورە ئەوە چ موسیبەتەکە ئەو سوورەیە. بابە دە درەنگە وەڵا درەنگە با بچینەوە وەڵا ئەو چیە غورفەی سوورەی نابینێ بابە کەس پێمان. کورە کێوە بڕۆینەوە کێوە زۆر عەنتکێ بابە ناوی ئیشەکە خڵاس کەی بەس هەمووی دەوەی دەرێ سوورارە هەموو ئاڤا دەکا نازانم ئەوە چ مەوزوعە. دورەوە سوورە. من نازانم چ غەڵەتەکم کرد لەگەڵ خۆم بینا. ئەوەتە ئەرێ تو سوورەی. کورە اعوذ بالله. ئەوە ڕەشەکە کا سوورە. بابا تۆم لێ دیار. دەوس بە دەوس. دیار نیە نە. اعوذ بالله. ئا خوشکە داوای لێبوردنەکەم. مەرحەبا. مەرحەبا مامە. پرسیارە. فەرموو مامە. ئەوە لە دوو هۆدەی سوورەی دەگەڕێین واژوومان بۆ بکە. ئەی هاوار مامە ئەتۆش کەوتیە داوی سوورەی؟ ئەتۆ بۆ حاجی بەو تەمەنەی. بابە دەبێ ئەوە چ موشکەوی سوورە کەس پێمان نالێ لە چێندەرا؟ وەڵڵا دیارە ئەو موسیبەتەش لە. ئەرێ برا برا. سلام علیکم. وعلیکم السلام سەرچاو. دیار نی. باشە کورە کێ دەرێ دەیناسی؟ دەیناسی و تازە تو نەدیت لێ لا. تازە نیست. کاکە ئەوە ئەمە پرسیارێکمان هەیە ئەوانە نازان لێ بگەن ئەمن مسەقەفم. بەرێ. دەرێ بابە نا مسەقەفم ها دەرێ مسەقەفم ها بابە. غورفەی سوورەی لە کێیە؟ غورفەی سوورەی بابە خواز وام پرسیارەکەم نەکرد. بزانە بابەکەی بابم ئەمن معامەلەی خانیم هەیە بەرێ ئەوە 20 دەقەیە لەو کون و قوژبەنەی دەگەڕێم لە دوو هۆدەی سۆرە کەس پێم نالێ ڕجام لێ دەکەم هۆدەی سوورە دەچێ. ئۆهۆ سوورە ڕەسەی مە لە قوڕێ ڕادەکەی سەری ئەو هەموو مۆزەفە لە قوڕێ ڕادەکەی کاکە چ ئیشت بە سوورەیە وەڵاهی واز لەو سوورەیە بینن خاتری خوای. تەوقیعی وی مایە بەس تەوقیعی وی هۆدەکەی لە کێیە؟ مەنزەر گەڕا قەپاغی خۆی دیتەوە بەخوای حاجی ئەو غورفە سوورەیە دەبڕۆ. ئەو غورفە سوورەیە؟ بابا ئەو تۆ وەرە ئەو تۆ. سوورە مەرحەبا. سلام. مەرحەبا سوورە. سوورە سوورە. سوورە مەرحەبا سوورە سوورە. فەرموو بزانم چت دەوێ؟ ئێوە 20 دەقەیە تو خۆت لێمان شاردی تۆ لە جل دەگەرم وەنیە کورە؟ ئەوە سوورەیە بابا؟ ئا ئەوە سوورەیە. ئەوە ئەتوو بووی دەنگت داهات لەو سەری فەرعی؟ بەرێ بەرێ. دەوەرە بینە بزانم چ دەوێ؟ ئەوە نیو سەعاتە من معامەلەی خانیم هەیە بەس تەوقیعی تو مایە. ها. گوتم بەس سوورە تەوقیع کەتەوە. سوورەیە؟ منەوە سوورە سوورەت لە چیە کورە هەتی؟ وس بە وس وس بە. یعنی سپی مادام برێ سپی. حول ولا قوة إلا بالله. ئەوە خانووە؟ بەرێ بەرێ. ئەوەی خانێکی دوو قاتە ئیمەیە. من دوو قاتی چ کورە؟ کۆرە مەچما نابینم. ئەوە قاتی سەری زانایە زانای برا. دان لە زانایدا زانا کێیە؟ چەندانە دێدارە وەڵا. ئەوەش بەڵەد هێشتەوە کە دیوەگە. چییە؟ نا وەڵا ئەوانەتان تەواوە بەس ئەوە شتەکی نقوستانە. چییە نقوستانێکە مامۆستا؟ سوورە سوورە سوورەی نقوستانە. سوورە؟ سوورە. ها سوورە. بابا لەگە چیت سوورە؟ ئەوە لە بەڕەندی ناوێنێ ناوی سوورە لەبەر جێ سووری. ئەی جێ سوورە وەڵا. دەوهەم لێ غەددا دەوهەم لێ. ئێستا دەبی چەند ئەوەندە سوورەی خەڵکی دەبێ دەبی ماڵی پڕ جێ سوورە. کە تەواو بوو؟ تەواوە ئێستا تەواوە. ئا. ڕاوەستا ئەوەش دەبین با تەوقیعەکی بکەین وەک ڕاست بە خۆت بە گورگە نۆقێ بچیەوە مارێ. ئا. ببینێ سوورە. ئێ دەژوورم. ئەوە چی؟ ها چییە؟ ئەوە نینۆکەتان و مەسروقەوە ئەوە نوێژی لێ نایە. ها ئەو دەرگەی ماڵێ مسووق دەکەن. وەڵا دەنا نوێژی لێ نایە و دەبی لێ بچوێنی. بەڕاستە. هەدی. ئەوە نوێژی لێ نایە. ئا. بەس سوورەی دام فایلەکە نوێژی لێ نایە. وەڵا قسەی دی. وەڵا بابم کوشتی. ها بڕۆ بڕۆ بڕۆ.